ینی خەڵک هەبووە هاتوو توێتی ها دەسینی هاتو دوم کەوتوتی ها دەسینە کاکە قیچێکە با دەستێکم نەبێت چی تایە قیچێکانی چی تایە با دەستێک نەبێت ئەوە خەڵگەیە ئەسڵەن زۆر شتی بەڵام ئەمانە ڕوویاوە ینی ئەو شتانە بۆ من ناخۆش بووانی تۆ وایە مەسەەن چۆن بڵێم هەرچە من گوێم نایاوەتە لە کۆتایە چگە گوێم باە تێ ناگەشتم بەمە بە ئێستا بەڵام بەڕاستی ناخۆشە ئەین کەسێک دوات نقطەی زوافت بگرێ بۆ نمونە سوور بزانێت تۆ بۆ بێتاقەتەبی ئەوانی ئەم شتانە ناخۆشە بەڵام الحەمدللا چواردەورەکەم بە تایبەتی خێزانەکەم دایکم و باوکم ئەو کاتەی دەستم پێکرد زەواجم نەکردە بوو ئەوان زیاتر پشتیوانم بوون خۆ توش نەکرد خۆم توش نەکرد ئەو کاتە وەڵا ئەوان هاوکارم بوون بەڕاستی الحەمدللا ینی بەڵام خەڵکی تر هەبوو ئەی و ئەمەکەی ئیشە و چۆنە ماکەیت و وازی لێبێنەوە بە تۆ ناکرێ و قورسە و چۆنم شتانە هەڵەگریت و ئەوە کەسی خۆی ئەوێت و ئەمانم پێ وتراوە بەڵام لەم گوێم هاتۆر لە گوێم ڕۆیشتووە چکۆ من شوێنێکم لە دیار بووە نقطەیەکم لە دیار بووە کە دڵنیام کە پێی ئەگەم ئیشەڵا و من هەموو کاتێک ئەو شتەم وتووە ئیلاقی قەدەری خۆی گەورەم نییە بەڵام من بۆ دروست کراوم کە هەوڵ بم بەڕاستی.